چیرۆکی پادشا و کۆیلە داناکە. لە دێر زەمانەوە مرۆڤ بە شوێن ئازادیدا وێڵە و هەمیشە هەوڵی داوە کە ئازادی بەدەست بهێنێت. بەڵام چیرۆکی دروستبوونی بەدەستهێنانەوەی ئازادی لەو کاتەوە سەری هەڵدا کە مرۆڤ بۆ گەیشتن بە بەرژەوەندییە تایبەتییەکانی خۆی مرۆڤەکانی تری بەکار دەهێنا و ئازادییەکەیانی پێشێل دەکرد. لە سەدەکانی پێشوودا مرۆڤەکان دەکرانە کۆیلە و لەلایەن کەسێکەوە کە پادشا یاخود فەرمانڕەوا بوایە ئیش و کاریان پێ دەکرا. هەندێک کاتیش چەند مەرجێک بۆ ئازادبوونیان دادەنرا کە هەمیشە زۆربەی مەرجەکان ئەستەم بوون. دەگێڕنەوە لە زەمانی زوودا پادشایەک چەند کۆیلەیەکی هەبوو. ڕۆژێک هەموویانی کۆکردەوە و پێی وتن کێ لە ئێوە بتوانێت ئەو چیایەم بۆ بگوازێتەوە و ئەو دۆڵەی پێ پڕ بکاتەوە ئەوا ئازاد یەکەم. هەموو کۆیلەکان سەیری شاخەکەیان کرد و سەریان داخست، چونکە دڵنیابوون ئەوە کارێکی ئەستەمە و بە هەزاران کەسیش ناکرێت. بەڵام لەناو هەموویاندا یەکێک دەستی هەڵبڕی و وتی، گەورەم، من ئامادەم. پاشا وتی، کەواتە دەست پێ بکە. کۆیلەکە دەستی کرد بە لەتکردنی بەردی کێوەکە و گواستنەوەی بۆ دۆڵەکە. ماوەیەکی زۆری بەسەردا تێپەڕی، ئەو هەر خەریک بوو. ڕۆژێک پادشا بەلایدا تێپەڕی و سەیری کرد کۆیلەکە زۆر بە پەرۆشییەوە سەرقاڵی ئیشکردنە. پێی وت، ئەی بەندەی نەفام، ئەگەر 1,000,000 ساڵیش خەریک بیت، هێشتا ناتوانیت ئەو چیایە بگوازیتەوە و ئازادی خۆت بەدەست بهێنیت. تەنیا ماندووبوونەکەت بۆ دەمێنێتەوە. کۆیلەکەش بە ئومێدێکی زۆرەوە ڕووی کردە گەورەکەی و وتی، قوربان، قسەکەی ئێوە ڕاستە، منیش دڵنیام کە ناتوانم، بەڵام پێم خۆشە لە ڕێگەی ئازادیدا بمرم، نەک ئەوەی ڕازی بم بە کۆیلایەتی. ئەم قسەیە بە تەواوەتی کاریگەری کردە سەر پادشا، پێی وت، دەست هەڵگرە لە ئیشەکەت، ئەوا من بڕیارم دا ئازادت بکەم، بەڵام بە مەرجێک ببیت بە لێپرسراوی کۆیلەکانم و بیانکەیت بە مرۆڤگەلێکی بەسوود بۆم. بەندەکە وەڵامی دایەوە، گەورەم، ئەو ئازادییەم ناوێت. مرۆڤ ئامادە بێت لە پێناو ئازادی خۆیدا بمرێت، هەرگیز ڕازی نابێت ببێتە خاوەنی کۆیلە و ئازادی کەسانی تر زەوت بکات. پادشا کە ئەم قسانەی لەو کۆیلەیە 20، لە ئەسپەکەی دابەزی و وتی، بڕۆ، دەستی هەموو کۆیلەکانی تر بکەرەوە، لە ئێستەوە هەمووتان ئازادن. کوێتان پێ خۆشە بڕۆن. بەڵام ئەگەر لەگەڵ من وەکو سوپایەکی ئازاد بمێننەوە، سوپاستان ئەکەم. ئەم چیرۆکە پێمان ئەڵێت، ئەو کاتەی مرۆڤ بۆ ئازادی خۆی تێدەکۆشێت، ئازادی دەوروبەریشی بەدەست دەهێنێت. هەر کەس بە دڵسۆزی و ڕاستگۆیی هەوڵی بەدەستهێنانی مافەکانی خۆی بدات، لەگەڵ بەدەستهێنانی مافەکانی خۆی، چەندین کەسی تریش سوودمەند دەبن.